ماوەی چەند ڕۆژێکە کۆماری ئیسلامی ئێران لەسەر سنوورەکانی هەرێمی کوردستان دەستی بە مانۆڕی سەربازی کردووە. ڕێگا ئەوەی زانیوە کە ئەنجامدانی ئەو مانۆڕە سەربازی ئەگەرچی هەندێک جوڵەی بازرگانی کەس کردووە، بەڵام جوڵەی بازرگانی لە مەرزی نێودەوڵەتی پەرێزخان نەوەستاوە. لەگەڵەوەشدا بەرپرسی ڕاگەیاندن و پەیوەندیەکانی ئەو مەرزە باس لەوە دەکات کە کۆماری ئیسلامی ئێران بە هیچ شێوەیەک خاکی هەرێمی کوردستانیان نەبەزاندووە. دۆخی مەرزی پەرێزخان ئێستا ئاساییە و حجم جوڵی بازرگانی بەردەوامە، هاتووی هاوڵاتیان بە هەمان شێوە بەردەوامە. سەبارەت بەهێز ئێران ئەوە نزیکی سێ ڕۆژە مانۆرێکی سەربازی بە دیوی سنووری خۆیە، واتە سنووری نەبەزاندووە. هەڵبەتە کۆمەڵێ دەنگ و هابوو و لێرێشەوە بۆ ئەحتیاط بوو واتانی مەرزەکە بە شێوەیەکی ئاسایی بگرێتەوە. کۆمەڵێک ئەو بنکە سەربازیانی کە لەناو مەرزەکان کاری خۆیان ئەستاونەتەوە. هێزێکی تۆکمەی پۆلیسی گەرمیان براوەتە مەرزی نێودەوڵەتی پەرێزخان و ڕێگری دەکەن لە هەر هەوڵێک بۆ بەزاندنی سنووری خاکی هەرێمی کوردستان. هێزێکی ئەزمونداری پۆلیسی گەرمیانمان لە مەرزەکەی ئێرە جێگیر کردووە. ئەوەش دوای چکی ئێمە لێرەیە بنکەی پۆلیسمان هەیە لە مەرزەکەیە بۆ پاڵپشتی ئەو هێزەی کە لێرەی ئێمە هێزێکی توکمە و ئەزموندار لێرە جێگیرمان کردووە بۆ ڕوبەڕوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراو و دڵنیا دەینە هاوڵاتیانی هەرێمی کوردستان کە سنوورەکان پارێزراوە و هیچ بستێکی خاکی ئێمە نەبەزێنراوە لەلایەن هیچ کەسێکەوە. کەناڵی ڕێگا هەوڵیدا کە لێدوان لە بەرپرسانی کۆماری ئیسلامی ئێران وەربگرێ لە دیوی ئەو وڵاتە لە مەرزی نێودەوڵەتی پەرێزخان، بەڵام بەرپرسانی مەرزی نێودەوڵەتی پەرێزخان لە دیوی هەرێمی کوردستان جەختیان لەسەرەوە کردەوە کە هیچ میدیایەک بۆی نییە لێدوان لە بەرپرسانی ئەو مەرزە لە دیوی کۆماری ئیسلامی ئێرانەوە وەربگرێ. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، مەرزی نێودەوڵەتی پەرێزخان لە نێوان کۆماری ئیسلامی ئێران و هەرێمی کوردستان.